بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. برایانی بەڕێزم، گرنگە بۆ ساتێکیش ئەم گۆڕەمان لە خەیاڵا لا نەچێ، بەردەوام بیرمان لای بێ، بزانین سەرئەنجامی هەمومان ئێرەیە. جایتر چەند دقیقەیەکی ترە، چەند سەعاتێکی ترە، چەند ڕۆژێکی ترە، چەند هەفتەیەکی ترە، چەند مانگێکی ترە، زۆر گرنگە بەردەوام لە خەیاڵمانە بێ، چکە بەڕاستی ئەمە دوا منزڵمانە لە دنیا و یەکەم منزڵمانە بۆ قیامەت. ئەگەر بێت و لە دنیا دەربچین و ئێرەمان تەئمین نەکرد بێ، پەنا بە ئەڵڵا لە دوا ئەوە هەمووی خراپ. رسول الله صلى الله عليه وسلم ئاوا فەرمێ: القبر أول منازل يوم القيامة. گۆڕ یەکەمین منزڵگەی ڕۆژی قیامەتە. إن نجا منه العبد فما بعده أيسر. ئەگەر عەبد ڕزگاری ببێ لێی، ئیتر دوا ئەو ئاسانە بێ. دەی سوێن بە ئەڵڵا ئەگەر هۆشێ لای نەبوو بێ، کارێ بۆی نەکرد بێ، ڕزگار نابێ لێی. الله سبحانه وتعالى فرمي: إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار. فرمي ئەوانەی کە بەتەمانین و لە خەیاڵیانە نییە ڕۆژێ لە ڕۆژان بگەڕێنەوە بۆ لامان، بێنە ناو ئەو گۆڕەوە، بە ژیانی دنیا ڕازی بوون، شوێنی کەوتون، مەشغوڵی کردوون، بە خەیاڵیانە نایە هەر دەقەیەک بێ مردنیان گرێ. لە زۆر هەمومان واین، بە لەحظە جاری وا هەیە لە ماوەی مانگێکە ساڵێکە بیر لە مردن ناکەینەوە، با نەڵێم ڕۆژێک هەفتەیەک، کە پێشینانی ئێمە هەموو دەقەیەک مردنیان لەبیر بووە، هەر لەبەرەوە بوو چاک بوون، خراپەیان ناکرد، هەر لەبەرەوە بوو هەمووی ئەولیا بوو. بەڵام ئێمە لە ناشتنی مردووەکەش ئەڕۆینەوە یەکسەر مردنمان بیرەچێتەوە، هەر ناڵێ ئەمە دوێنێ زینوو بوو، ئەوە ئێستا ئەمڕۆ شاردمانەوە. ئێ پێچێ بەیانی سەری تۆ بێ، دوو بەیانی سەری ئەم بێ، سێ بەیانی سەری ئەو بێ، خۆ هەمووی ئەبێ بمرێ. یعنی بەڕاستی دنیا بە تەواوەتی خەڵکی بەنج کردووە، بێهۆشی کردووە، ئاگای لەم گۆڕە نەماوە، بۆیە لە هیچ ناگەڕێتەوە، هەرچی بەدەستیا بێیکە، هەرچی بەدەمیا بێڵێ. بە ئەڵڵا قەسەم بەس قەناعەتمان وا هەبێ کە ئەگەینە ناو ئەم گۆڕە و محاسبە ئەکرین تیا و کردارەکانمان دێتە بەردەممان لە ناو ئەم گۆڕەیە، چاک و خراپی. واللهی هەمومان چاکەکەین و خراپ ناکەین، بەس واللهی وا ئەژین قەناعەتمان نییە بینە ناو ئەم گۆڕەوە، دنیا لە بیری بردوینەتەوە. رضوا بالحياة الدنيا واطمأنوا بها، ڕازی بووین بە ژیانی دنیا، هەڵمان بژاردووە و ئاسوودە بووین پێی، هەر ناڵێ ڕۆژێ لە ڕۆژان داخلی و گۆڕابی. بۆیە عن آياتنا غافلون، بێئاگاین لە ئاياتەکانی ئەڵڵا، چ ئاياتی شەرعی کە بۆی ناردوین فەرمانمان پێکا و قەدەغەمان لێکا، و چ ئاياتی کەونی کە ئەوەتانێ لە بەرچاوی خۆمانە ئەم مردن و ژیانە دێتە پێشمان ئەی بینین. خەڵک هەیە ڕۆژێ لە دایکە بێ بۆ ڕۆژاژی ئەمرێ. حەسەنی بەصری ڕەحمەتی ئەڵڵای لێبێ فەرمووی: يا ابن آدم إنما أنت بضعة أيام كلما ذهب يوم منك ذهب بعضك. ئەینەوەی ئادەمەی فەرموو تۆ چەند ڕۆژێکی کە ڕۆژێکدا ڕوا هەندێک ڕۆشتووە، هەناسە بە هەناسێمە بەرەو مردنە ڕۆین، نەک ڕۆژ بە ڕۆژیش، نەک دەقە بە دەقەش. بەڵام واللهی وا ئەژین لە دنیاە کە هەر ناڵی مردن هەیە، وا هەڵسوکەوت و ڕەفتارەکەین کە هەر ناڵی مردن هەیە. حتی مناڵەکەمان 5 ساڵە، 6 ساڵە، 10 ساڵە پێی ئەڵێن تۆ 30 ساڵیکە مستەقبەلە بێ بنیادنەی، وا بکەیت و وا بکەیت و وا بکەیت. بۆیە کە مردنیش ئێخەی پێگرێ شۆکە بین، ئەڵێن بۆ ڕۆی ناشکریەکەین، هەر وەکو بڵێ بەڵێنمان پێدراوە نەمرێ، بگا بەو ئاواتانی کە بۆمان داناوە، بگا بەو حەزانی کە بۆمان داناوە. خۆشمان کە لێمانە قەومێ بە هەمان شێوە کەسوکارمان وایە، یعنی کەسوکاریشمان پەروەردە نەکردووە لەسەرەوەی کە ئەم مردنە لە پەناگوێی هەمومانە. ئێ وەڵی ئەوە هەڵبژاردنی دنیاە، ئەوە بێ ئاگابوونە لە ئاياتی ئەلله. وەڵی ئەم ئاەتە بۆ قوڕەیش دابەزی کە قوڕەیش باوەڕی بەوە نەبوو لە ناو گۆڕا سزا ئەدرێ یاخود پاداشت ئەدرێتەوە یاخود زینوەکرێتەوە. ئەی هەر ژیانی دنیا و تاو بگرای و من يحيي العظام وهي رميم، کێ ئەوە جارێکی تر زینوەکاتەوە ڕۆحی بە بەراکاتەوە؟ عیبە ئێمە خۆمان بە ئومەتی رسول الله بزانین صلى الله عليه وسلم، قڕەیشیانە بژین، لە جاهلیەتا بژین، ئەوروپیانە بژین، کەوان باوەڕیان بۆ بابەتانە نییە. ئەگەر بێت و باوەڕ پێی نییە، کاکە تۆ بۆ خۆت هەڵواسیەوە بە ئومەتی رسول الله صلى الله عليه وسلم؟ تۆش وەکوانی ئەعلانیەوە بکە باوەڕ پێی نییە و قەناعەت پێی نییە و تەواو. بەڵام کە قەناعەتیشە پێی هەیە و باوەڕ پێی هەیە و بەدەم هاواری بۆ بکەی، دەکاری بۆ بکە برە. بۆیە فەرمێ ئولائیکە مەئواهم النار، ئەوانەی کەوا لەو سەر زەویە وا ئەژین، ڕۆژێ لە ڕۆژان ناگەنەوە بە دەرئەنجامی کردارەکانیان و بێئاگان لە ئاياتەکانمان، فەرمیان شوێنیان ئاگرە، شوێنیان ئاگرە. ويا رسول الله صلى الله عليه وسلم فرمي القبر إما حفرة من حفر النيران أو روضة من رياض الجنة. ئەو گۆڕە بۆ هەر یەک لە ئێمە یا چاڵێکە لە چاڵەکانی جەهەنەم یاخود باخەکە لە باخەکانی بەهشت. باشە، هەمومان شەو کە ئەمانەوێ بچینە جێگاکەمانەوە ئەبێت دڵنیا بینەوە جێگەیەکە بۆ خەوەشێ، ها جا ئەچینە ناویە خەوین، چونکە یەقینمان هەیە گەر بۆ خەو نەشێ خەومان لێ ناکەوێت، لە ناڕەحەتی ئابین. ئێ بۆ جێگایە کار ناکەین؟ خۆ ئۆتانێ لە هەموو شتێ یەقینترە. ئەسەن پێچی ئەم شەو تۆ مۆبایلەکەت نەیەڵێ بخەوی، ماڵ و مناڵەکەت نەیەڵێ بخەوی، بەڵام ئەمە کەس ناتوانێ ڕێو لێ بگرێ. لەو یەقینترە لەو خەوتنەی کە ئەخەوی، کە خەویش بۆ خۆی نیوەمردنێک. بۆیە بەڕاستی زۆر گرنگە کە دێینە سەر گۆڕستان بە خۆمان بچینەوە. حەسەنی بەسریە فەرمێ لەقیت ئەقواما، فەرمێ گەشتم بە قەومانێک، كلما رجعوا من جنازة، هەر کاتێ گەڕانەوە لە جینازەیەکە، فەرمێ ئەفەرمێ لم يضحكوا أشهرا، چەند مانگێ پێ ناکەنین، ئاوا تاسان، ئاوا خەمیانە خوار، ئاوا بیریان لێ کردو. چونکە بەڕاستی رسول الله صلى الله عليه وسلم ئەوە بە هادم اللذات ناوە، بە لەذەت ناهێڵێ لە هیچ شتێکدا. ئەگەر بیری لێ بکەیتەوە، ئەبوو دەردا ئەی فەرموو ئەگەر هۆشتان لای مردن بێ، خواردن بۆ چێژ ناخۆن، بۆ تام نایخۆن، خواردنەوە بۆ تام و چێژ ناخۆن، بۆ ئەوە ئەیخۆن پشتان ڕاوەستا بە عیبادەتی ئەڵڵا بکەن، نەک بۆ ئەوەی خۆشە با ورگمانی لێ پڕکەین. جا ئینسان کە خواردنی بۆ چێژ و خۆشی نەخوار ورگی پڕ ناکاوە نەقەڵەویش ببێ، کە رسول الله صلی الله علیه وسلم فەرمی یەکەمین شوێنی ئینسان لە گۆڕا کە داڕزێ ورگێتی. ئەو خەڵکە هەمووی ورگی و داوێنی و دنیا لەبیری بردوێتەوە، إلا ما رحم ربي، مەگەر کەسانێک الله جل جلاله ڕەحمی پێکردبن هەفتەی جارێ، دوو هەفتە جارێ. کورە ئەگەر ساڵی دوو جار سێ جار ئاوا جەنازەیەک بێنێ تۆزێ بە خەیاڵ یایە مردن، ئیگنا بەڕاستی چوویە ئەولاوە هەر بیری ئەچێتەوە. ئەمە کە ئێمە یین لەگەڵیا بۆ فەرمانمان پێکراوە، بۆ هەموو ئەجرەی لەسەر، یعنی رسول الله صلی الله علیه وسلم بۆ فەرمێ نوێژی لەسەر کە کێوێ ئەجرە، لەگەڵی بڕۆ بۆ سەر قەبران کێوێکی تر ئەجرە. بۆچی وا فەرمێ؟ بۆ ئەوەی پەندی لێوەرگری. چونکە بەڕاستی ئەگەر تۆ باوەڕێ پێی هەبێ کاریگەریەکەی لەسەر بەجێ هێڵێ بۆ شەو و ڕۆژی دوا ئەو هەر هیچ نەبێ وا عیبادەتەکەی کێوێ ئەجرە دەستکە. بەڵام وەڵا تۆ لەسەری بی پێش بکەنی، کە ابن مسعود ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێبێ فەرمێ ڕەئا رەجولا یضحک علی جنازە، پیاوێکی بینی پێکەنی لەسەر جەنازەیە، هەجەڕه، هەجری کرد، قسەی لەگەڵا نەکرد، وتی چۆن لەسەر جەنازە پێکەنی؟ ئەبێ تۆ خەفەت بۆ خۆ بخۆی کاکە، ئەگەر بۆ ئەوەشی ناخۆی کە مردووی خۆتە بۆ خۆتی بخۆ، تۆی تاوێت تۆش بێکەسە بی، تۆش بە تەنیا مێنیتەوە لەناو ئەو گۆڕایە ڕاکشێنرێی. ئاسە دیتان لە کوێ ڕاکشێنرا؟ هەموو دنیات بنێ ئامادەی سەعاتێ تیایە بی بەو شێوەیە. الله جل جلاله خۆی زانێ چەنێک ئەمێنێتەوە. دەی با لەو کەسانە بی کە جوابی پرسیارەکانە پێدرێتەوە، گۆڕەکەت بۆت فراوانە بێ لەوێوە لە دەرگای بەهەشتێ بۆ کرێتەوە لە ناز و نیعمەتی ئەوێت. بۆیە با کردارت بەو ئاراستەیە بێ، با لە خەیاڵتا بێ، با ئیشێکی بۆ بکەی، با بترسی لەوەی کە ببێ بە چاڵێل چاڵەکانی جەهەنەم و تەسک بکرێتەوە و پەراسوەکانێ بەناو یەکا بچرێ و لێدانی مەلائیکەکان بخۆی کە پرسیارەکانی ناو گۆڕە لێکەن. بۆیە رسول الله صلى الله عليه وسلم صحابەکانی. ئەهێنایە گۆڕستان ئەیناشتن دوا ئەو ئەوەستا لەسەریان سەحابەکان باشە ئەی فەرموو ئێستە داوا بکەن لە ئەڵڵا جل جلاله زوبانی پاراو کا وەڵامی پرسیارەکانی پێ بدرێتەوە چونکە ئەو ئێستا پرسیاری لێکرێ ئێستا پرسیاری لێکرێ سەحابەکانیش دوعای خێریان بۆ کردو یان ئەی پەروەردگارمان زوبانی سابت کە جوابی پرسیارەکانی ناوگۆڕی پێ بدرێتەوە ئێمەش بە هەمان شێوە بۆ ئەم دادەیە هەمان دوعاکەین داواکارین لە اللە سبحانه وتعالی لە گوناحی خۆش بێ زوبانی سابت کە جوابی پرسیارەکانی پێ بدرێتەوە داواکارین لە اللە سبحانه وتعالی لە گوناحی خۆش بێ زوبانی سابت کە جوابی پرسیارەکانی پێ بدرێتەوە. ئەم خوشکە بەڕێزەمان نەخۆش بووە لە 2015ەوە و مدەتێکی زۆریشە لەسەر جێگایە. لەو قەناعەتەیام اللە سبحانه وتعالی بەو تاقیکردنەوەیانەیە تێی پەڕاندووە و ان شاء اللە پاک بۆتەوە و ئەجری خۆی وەرەگرێ و لە گوناهی خۆشە بێ و ان شاء اللە جوابی پرسیارەکانی پێ ئەدرێتەوە والحمد لله رب العالمین.